نهێنی ئەم هەموو جوانیتان چێ بێکەوە؟ چۆنێکتان بینی؟ چۆنێکتان ناسی؟ بەڵێ، ئێمە من و سروە خزمێکی دوورین ڕۆژێک لە ماڵەوە دەرچووم لە ماڵمان نزیکی یەکە نزیکێن ئیتر بینیم ئەلەوە کە چاوم پێکەوت و بڕیارمدا کە زەواتی لەگەڵا بکەم زەواتی لەگەڵکەم ئەوش لە ڕێگەی برادەرێکی خۆیەوە لە ڕێگەی برادێکەوە هەڵمان پێدا و ئیتر تا ماوەیەک ئەویش پێڕاگەن ئێستاش لە ڕووی تەکنۆلۆژیاوە شتەکان زووەگا پێگەیشت و بۆ ماوەیەک کە ئەویش جوابیدایەوە هەندێک قسەمان کرد و ئیتر دوایەوە یەکتیمە بینی و سندامن شتەکە ورد کەم یەکسەر بەسەرمان نەڕوا وتە خزم بووین خزمێکی دوور بەڵێ چی یەکەکەن؟ تقریبانی خزمێکی دوور تۆ پێشنت ئەزانی کە کچێکی ئەوان هەیە و خزمەتان دەورە بۆ وەختی شووی هاناوەڵا منە چوون بۆ ماڵیان منە چوون بۆ ماڵیان نەچویت ئەچویت یان نەچویت چوون چوون بۆ ماڵیان بەڵام وەکو ئەو ئەوم نەبینیوە هەتاوەکو ئەو جارێک کە بینیم دەنا ئەوم نەبینیوە لەوالە بچووکی بینوێتم بەس کە گەورە بوو ئەو لە جامی عبوو من لە سەر ئیش بووم یەکتیمان نەبینیوە چوون بۆ ماڵیان وە باوکشی مامۆستان بووە تاوەکو شەشی تاوە کردەوە باوکی مامۆستان بووە چوون بۆ ماڵیان بەڵام ئەوم نەبینەوە بەڵام ئەو ڕۆژێک کە چوون بۆ دەرەوە ئەوم بینی ئیتر زانیم کتی ئەوە ڕاستەخۆ بڕێ دراوسێش بوون؟ تەقریبەن دراوسێن زۆر دوور نین لە یەکەوە هەر لێرە پێشتر قەت نەمبینیوە سوفیەکیشتان نەکردبوو هیچ هیچ کاتێک